چۆن بتوانین ئێمە لە مناڵیەوە بتوانین جەستەیەکی تەندروستمان هەبێ، بیکەینە خولیایەک و خۆشەویستیەک لە ژیانی خۆمانا و ڕۆژانێک کات دابنێین بۆی وەرزش بکەین. تەوەری یەکەمی ئەمڕۆمان گفتوگۆکردنە لەسەر ئەوەی چۆن وەرزش بکەین بە کەلتور لای منداڵەکانمان، چۆن وەرزش خۆشەویست بکەین لای منداڵەکانمان، ئەمەش پێویستی بەوەیە کە خێزان یەکەم سەرچاوەیە بۆ ئەوەی کە بتوانێ ئەو دەرفەتە بە منداڵ با. دوای خێزان سیستەمی پەروەردە و خوێندنگاکانە کە وانەیەک هەیە پێڵێن وانەی وەرزش کردن بۆ ئەوەی کە ئەو خوێندکارە بتوانێ بە شێوەیەکی باش لەگەڵ قۆناغەکانی خوێندنیا جەستەیەکی تەندروستی هەبێ و وەرزشێکی باش ئەنجام با. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین کە چۆن بتوانین وەرزش بە کەلتور بکەین لای منداڵەکەمان بە میوانداری زۆر بەڕێز مامۆستا نورەدین محێدین سەرپەرشتیاری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا گیان زۆر بەخێر بێی بەیانی باش. بەیانی باش بە زۆر سوپاس مامۆستا. بەیانیتان باش بەیانی بیسەران و بینەرانی کەناڵە جوانەکەتان باش بە هیوای ڕۆژێکی نوێ و تەندروست بۆ هەمووان. زۆر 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 سوپاس سوپاس زۆر بەخێر بێی مامۆستا چەند گرنگە بتوانین پێش ئەوەی وەرزش فێری منداڵەکانمان کەین وەرزش خۆشەویست کەین لای مناڵەکانمان. ئەوەی کە ئێمە باسی ئەکەین مەرحەلەکانی ژیانی مناڵە ئەگەر سەیرێ بکەین دەروونناسان کردویانە بە سێ مەرحەلەوە مەرحەلەی یەکەمیان مەرحەلەی بنیادنان و لاسایی کردنەوەیە ئەوەیان کە لە سەرەتای یەکەم ڕۆژی لەدایک بوونیەوە هەتاوەکو 4 ساڵ تا 5 ساڵ تا چوونە دەرەوەی مناڵ بەو شوێنەیە بەو شێوەیە تەخمینیان کردووە. مەرحەلەی دووەمیان چوونە دەرەوەی مناڵە بۆ ڕەوزەکان، بۆ دایەنگەکان، بۆ قوتابخانەکان هەتاوەکو 14 ساڵی. مەرحەلەی سێهەمیان لە 14 ساڵیە، 14 ساڵی تەمەنی سەرکێشی کردن و تەمەنی خۆدەرخستنی مناڵەکانە. کە ئێمە ئەو مناڵانە لە چواردەیا وای دانێن و مراهقانە وایان دانێن کە مناڵین ئەو خۆی بە پیاوێ بە کەسێکی گەورە ئەزانێ. لە سێ هەر سێ مەرحەلەکەیا ئێمە ئەبێ بزانین وەرزش کردن بۆ ئەم کەسانە پێویستە. چۆن وەرزشیان پێ بکەین، چۆن ئاڕاستەیان بکەین بە ئاڕاستەیەکی باش. گرنگی وەرزش هەموومان ئەوە ئەزانین، بەڵام لە مەرحەلەیەکی متەئەخیرا ئێمە ئەیزانین. ئێستا گەر سەیرت کردبێ کەسە بە تەمەنەکان زیاتر گرنگی بە هۆڵەکان و شاخەوانی و گەڕان و چۆن و چییەن. نا، با ئێمە ئەمە لە ناو مناڵەکانمانا ڕەنگ باتەوە. لە ئێستەوە لە مناڵەکانمانا تۆ گەر بیبینیت مناڵەکانت لە سەرەتای تەمەنیا چەند جوڵەیەک ئەکا، جوڵەکان بێ مەبەستە. بەڵام ئاڕاستەکردنی تۆ بۆ ئەو مناڵە بە جوڵەیەکی مەبەستدار ئەبێت بە وەرزشەوانێکی زۆر باش لە موستەقبەلا. سەرەتای تەمەنی مناڵەکانمان گرنگیەکی وەرزش گرنگیەکی زۆری هەیە بۆیان. تۆ لە بیدایەتی مناڵەکە تاقەیەکی زۆری هەیە وزەیەکی زۆری هەیە هەر لە ماڵەوە خەریکە ئەم وزەیە ئەیەوێت بیجوڵێنێ بی دەری بڕێ. چۆن دەریەبڕێ؟ بە ڕاکردن، چوونە سەر قەنەفەکە، پیاکێشان، تۆپێک گری، هەرچی گەبینی هەڵیە. هێزێکی هەیە، وزەیەکی شاراوەی هەیە دەری بڕێ. بەڵام ئێمە چی ئەکەین ئەو وزەی کەپت دەکەین بە چی؟ مۆبایلەکەی ئەینە دەست، ئایپادەکەی ئەینە دەست، تەلەفزیۆنەکەی بۆ ئەکەینەوە. لە هەر سێ مەرحەلەکەیا کە ئێمە ئەو مناڵەمان کەپت کرد. ئەو مناڵەمان وا لێ کرد ئەو وزەی کە هەیەتی زۆرینەی بیا بە زەهنی. سەیری مناڵەکانمان کەن زۆرینەی قەڵەوە یان زیاد لە حەد لاوازە. خەوی تەواو نییە، دانیشتن و ڕۆیشتن و هاتنی تەندروست نییە. بە چی وامان لەو مناڵە کرد ئێمە؟ لاسایی ناکاتەوە. تۆ مۆبایلەکە تا نزیکی دوانزە تا یەک و دووی شەو بە دەتسەوەیە، ئێ مناڵەکەیش لاسایی تۆ ئەکاتەوە گەر نەخوێ عەینەن شت ئەکاتەوە. لە باتی ئەوی کە بەیانی زوو هەستێ و ئەو جووڵە و وزەی کە هەیەتی بیکا و سەرفی کا لە شێوەیەکی باشا، ئاڕاستەیەکی خراپە کرد. تۆ خۆ درەنگ هەڵەسی لە خەو، ئەویش درەنگ هەڵەسێ لە خەو. خۆشمان ئەزانین زوو خەوتن و زوو هەستان کەسێکی تەندروست دروست ئەکات. ئەگەر بێینە سەر واقعی وەرزش کردن، وەرزش پێناسەکەی ئەوەیە چەند چالاکیەکی خۆویست و خۆنەویستە بەرەو ئامانجێک دەبا. وەرزش کردن کۆمەڵە کەس هەیە وەکو چارەسەر بەکاری هێنێ. چارەسەرەکان چۆن؟ مناڵ ئایا تۆ ئێستا پرسیاراکەی ئایا چارەسەری مناڵ چۆن؟ زۆرینەی مناڵانمان هەر لە دایک بوونیەوە قەترەی دیەکەی ئەنێ، ڤیتامین دی. بۆ؟ چونکە دایکی کەسێکی تەندروست نەبووە، خواردنی تەبیعی نەخواردووە. بگرە ئەو لەش و لارەی ئەوەی کە بۆ ماوەی دایکەکە بۆ مناڵەکەی گواستۆتەوە کۆمەڵە نەخۆشیە. نەبوونی ڤیتامینەکانە، مناڵەکە هەتاو نابینێ، جوڵەی تەندروست ناکا، ئەم مناڵە هەر لە سەرەتاوە بۆ چارەسەر پێویستە پێیەتی وەرزشی بۆ بەکار بێنی. لە ئەخیری تەمەنیشا لە ناوەڕاستی تەمەنیشا فەقەرات و پشت ئێشە و قاچ ئێشە و مەفاسیلەکان و هەر وەرزشە ئەمە بۆ چارەسەر کردن. ڕێگەیەکی ترمان هەیە بۆ وەرزش کردن، وەرزش کردن وەکو خولیا، وەکو حەز، وەکو گەیشتن بە قمە یانی بە بۆ بەرزترین ئاست ئەویش زیاترینە هەر لە مناڵەوە دەست پێ ئەکا ئەگەر سەیر کەن مناڵەکان لە بیدایەتی ژیانیانا ماسولکە و ئێسکەکانیان بە شێوەیەک دروست کراوە هەر فیتڕەتێک بە شێوەیەکی زۆر جوان و ڕێک دروست کراوە ئاڕاستەکردنی ئەم مناڵانە بۆ گەیشتن بە قمە هەر لە مناڵیەوە دەست پێ ئەکا بە هەمان شێوە بۆ حەز بۆ خۆشی بۆ چێژ وەرگرتن بۆ لایەنە دەروونیەکان ئەو مناڵانەی کە زیاتر یاریەکەن زیاتر لە دەرەوەن زیاتر جوڵە ئەکەن مناڵەکە بە ڕۆحی وەرزشیەوە هەموو شتەکان وەرەگرێ یانی دەروونێکی ساخ و سەلامەتی هەیە. کەسەکان تووشی خەمۆکی ناکا، تووشی کۆمەڵێک مەشاکیلی دەروونی هەیە نایکا، ئەمە هەمووی گرنگی وەرزش بوو. فەرموو. زۆر باشە مامۆستا کەواتە گرنگە ئێمە لە تەمەنێکی مناڵیەوە کار لەسەرەوە بکەین کە وەرزش لای مناڵەکانمان خۆشەویست بکەین بۆ نمونە ئەمە لە نێو خێزانەکانە ئەگەر بەم شێوەیە مناڵ پەروەردە کرا دواجار بۆ نمونە پەروەردەکردنی مناڵ بە تەنها لە چوارچێوەی خێزانا نامێنێت وێتە دەرەوەی خێزان ئەچێتە بۆ نمونە خوێندنگا قوتابخانە باخچەکان لەویا ئێمە چۆن بۆ نمونە وەرزش لە لای مناڵەکانمان خۆشەویستتر بکەین ڕەنگە زۆر کات هەر یەک لە ئێمە لە قۆناغەکانی خوێندنا زۆر حەزمان لە وانەی وەرزش و هونەر بووبێت بەڵام ئەبینی لە بری وانەی وەرزش تۆ لە هەفتەیەکا ئەگەر دوو جار هەوبووبێ وانەیەکی تر وەری گرتووە بۆ نمونە ئەو کاتە مناڵەکە بیر ڕەنگە لەوە بکاتەوە ئەو خوێندکارە بیر لەوە بکاتەوە بڵێ دیارە وەرزش ئەوەنە گرنگ نییە بۆیە وانەیەکی تر لە بری وەرزش یەتە شوێنی ئەبێ لە نێو خوێندنگا و قوتابخانە و باخچەکانە وانەی وەرزش چۆن تەماشا بکرێت چۆن خۆشەویست بکرێت لای مناڵ؟ خۆشبەختانە چەند ساڵێکە لە قوتابخانەکانا چالاکیەکی زۆری وەرزشی و هونەری ئەکرێت گرنگیەکی زیاد لە پێویستی پێ دراوە من وەکو سەرپەرشتیاری پەروەردەیی خۆم ئەو کتابەم لەلایە ئەو نوسراوەم لەلایە کە وەزارەتی پەروەردە نوسیوێتی بە هیچ جۆرێک لە دەرسی یەکەم و وانەی یەکەم و وانەی شەشەم نابێ وەرزش دابنرێ هونەر دابنرێ لەبەر خاتری مناڵ بیدایەتێتی کەیە دێشە زۆر جار خەو بەری ناوە یان ئەگەر بێتیش وەرزشەکە بکات زۆر جار درەنگ ئەکەوێ بەشەکەی ئەخورێ نیوەڕوانەکەیشی کە ئەڕواتەوە یان ئێوارانەکەیشی کە ئەڕواتەوە دەرسی ئەخیر بڵێیت و نەڵێی وزەکەی هەموو سەرف کردووە تاقەکەی هەموو سەرف هیچ شتێ فێر نابێ هیچ سوودێکی لێ نابینێ بەڵێ بە نووسراو هەمانە کە دەرسی یەکەم و شەشەم یان پێنجەم بە هیچ شێ وەرزش نەبێ. ئینجا ئەوەی کە تۆزێ جێی ئەسەف و جێی ناخۆشیە مامۆستای کادری وەرزشی پەروەردەییمان کەمە. ئێستا لە زۆرینەی ناوەندەکانی خوێندنە مامۆستای وەرزشمان نیە، مامۆستایەکی بوارێکی تر وەرزشە کاڵێتەوە. ئەگەر هەیشمان بێ بەشی هەموو پۆلەکان ناکا. ئەبێ 60 دەرس بڵێتەوە، 60 دەرس بۆ ئەو ناکرێ لە ڕۆژ لە هەفتەیەکا. ناکرێ تۆ دەرسەکان هەمووی بێی بۆ هەر شەش دەرسەکە لە پۆلا بێ. مامۆستاکەیش تاقە و توانای ئەوەی نیە. بەڵام پێویست دەکا بەڕێوەبەر، یاریدەدەر، مامۆستاکان دەرسی وەرشەکان نەگۆڕنەوە بە هیچ وانەیەکی تر، چونکە ئەگەر هەر مناڵەکە لە ژوورەکەیش بچێتە دەرەوە، کەواتە ئەو مناڵە گەر وەرزشیش نەکات لە دەرەوە، لە ژوورەکەی خۆی بچێتە دەرەوە، هەست دەکات کە هەموو جارێک دەرس خوێنن گرنگ نییە بە تەنها، وەرشەکەیش گرنگە. ئێستا لە قوتابخانەکان لە زۆرینەی قوتابخانە ڤیستیڤاڵی هەفتانە و مانگانە و ساڵانەیان هەیە بۆ وەرزشکردن، ئەمە مایەی خۆشبەختییە، بەڵام پێویست دەکرێ هێشتا هەر ماوە. پێویست دەکات کە کۆمەڵێک کادری پەروەردەیی ئەگەر دایشنەمەزرێنن وەکو محازر و وانەبێژ لە ناو قوتابخانەکانا بن. زۆر سوودمان لەو وانەبێژانە بینیوە ئێمە. چونکە کۆمەڵێکی کوڕ و کچی گەنجن، توانا و هێزێک و تاقەیەک و تەحەمولێکی زۆریان هەیە. لە 2012 وە تا ئێسانە تەعینات نییە. ئەگەر حسابی بکەی ئەوەی 2012 یش تەعین بووبێ دە ساڵە لەو سلکەیا ئیش ئەکا، تۆزێ توانای کەم بۆتەوە. تۆزێ هێزی کەم بۆتەوە، تاقەت و بەرگەگرتنی نییە. مامۆستا زۆر کات ئەم بابەتەی تۆ لەوانەیە هەر ئێمە بابەتەکەمان وەرزش کردنە، زۆر جار لەگەڵ هاوکارم لان لەگەڵ هاوکارەکانی ترمان گفتوگۆمان لەسەرەوە کردووە، دوو وانە هەیە کە زۆر گرنگی پێ بدرێ، وانەی هونەر و وانەی وەرزش کردن، چونکە ئەم دوو وانەیە هەم بۆ خوێندکارەکە بەسوودە، هەم وای لێکا کە خوێندنی لا خۆشەویست بێ، وانەکانی تریش بتوانێ بە باشی جێبەجێی کا، تۆ ئەگەر بەردەوام لە پۆلێکا داینیشێنیت لە بەیانیەوە هەتا نیوەڕۆ ئەم مناڵە تەحەمول ناکا، بێزار ئەبێت، وەرگرتنی نامێنێت. بەڵام ئەگەر تۆ ساتێکت دایە بۆ وەرزش کردن، ساتێکت دایە بۆ وێنە کێشان، ئەم مناڵە دڵخۆش ئەبێ. ئێوە وەکو سەرپەرشتیاران کە سەردانی خوێندنگاکان ئەکەن، یاخود لە نزیکەوە ئاگاتان لەو سیستەمی خوێندنەیە، تا چەند گرنگیتان بەوەیاوە ئەگەر بۆ نمونە دامەزراندن ئەگەر کەم بێ بە وانە بێژی ئەو مامۆستا ئێستا پەیمانگایەکمان هەیە پەیمانگای وەرزشە و مامۆستا پێگەیەنێت کە بتوانێت لەناو خوێندنگاکانا بتوانێت وانە بڵێتەوە. چەندین مامۆستامان هەیە لە بواری هونەرا بە هەر سێ بەشەکەیەوە میوزیک و شێوەکار و هەروەها شانۆ و ئەوانەوە توانن کار بکەن لەگەڵ مناڵانا ئێوە تا چەند ئەم هەوڵانەتان ناوە بیخەنە بەر دەست بۆی کە بتوانن مناڵ زیاتر سوودمەند بێت؟ بەڵێ ئێمە وەکو سەرپەرشتیارێتی خۆمان هەستاین بە دراسەکردنی ئەوەی کە چەند مامۆستای وەرزشمان هەیە لە قوتابخانەکانا. بەڵێ دراسەیەکمان کرد بۆمان دەرکەوت ئەگەر ئەو مامۆستایانەی کە ئێستانا دوو مامۆستا و سێ مامۆستا لە قوتابخانەیەک و قوتابخانەیەکی چیلانیە هەموویمان کۆ کردەوە دابەشمان کرد بەسەر قوتابخانەکانا بۆمان دەرکەوت ئێستەیش بەم شێوەی ئێستەیش هەموو مامۆستایەک 40 حسەی بەرەکەوێت 40 بەشەوانە کەواتە نوقسانێکی زۆرمان هەیە ناچار چی بکەین نووسراومان بەرز کردوتەوە بۆ وەزارەت ئەگەر بکرێ لە ناو شارا چونکە لە ناو شارا محازە دانانرێ وانەبێژ لە ناو شارا وانەبێژمان بۆ دابنێن بۆ قوتابخانەکانی یەک بۆ شەش کە مناڵەکان بازەکەین ئێمە بۆ مناڵەکان کە مامۆستای وەرزشیان هەبێ تا ئێستا ئیستیجابەیەکی وایان نەبووە ناچار خولێکمان کردەوە بۆ ئەو مامۆستایانەی کە وانەی تر ئەڵێنەوە. وانەی بابەتەکانی تر ئەڵێنەوە بەڵام خولیا و حەزێکی وەرزشیان هەیە و دەرسی وەرزشیان وەرگرتووە. خولێکمان بۆ کردنەوە بۆ چۆنێتی دانانی پلان، چۆنێتی یاری پێکردنیان، چۆنێتی بەسەربردنی 40 کا 40 دەقە لەگەڵ مناڵەکانا. بەڵێ ئیستیجابەیەکی زۆریان هەبوو، زۆرینەی مامۆستان هاتن بۆ لای ئێمە، هەرچەندە زۆریان نەهات لەبەرئەوەی بە دەرسێکی لاوەکی تێگا، بەڵام ئەوانەی کە خۆیان وەرزشکار بوون لەگەڵمانا بوون، خولێکمان بینی سەیرمان کرد بەڕاستەکەی تەئسیرێکی زۆری هەیە. لەبەرئەوە پێویستە کە وانەی وەرزش بکرێت بە وانەیەکی سەرەکی لە قوتابخانەکانا. نمونەیەکی بچوکتان بۆ گێڕم. مناڵانی پۆلی یەک کە یەن عادەتەن دایک و باوکیان لەگەڵ خۆیان ئەهێنن. هەفتە و دە ڕۆژی یەکەم لە مەکتەبا نامێنێتەوە ئەگری و ئەڕوا و ئەگری و ئەڕوا. بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە من لە 2014 و 15 وە ئەوانەی کە ئێستا جەنابیان ئەمبینن زۆریان ئەزانن ڕۆژی وەرزشم دروست کرد لەگەڵ باوانە وەرزش کردن لەگەڵ باوانە. ئەم هەفتەیە هاتن مناڵەکەی دانانیشت سەیرم کرد دە دایک و باوکێک هاتوو وتم تۆ هەر هاتووی هاتووی ڕۆژی شەممە دانین بە جلی وەرزشیە وەرن مناڵەکان با جلی وەرزشی لەبەر کەن دایک و باوکیشیان جلی وەرزشیان لەبەرە کرد ئەو ڕۆژە بە کاملی کردمان بە ڕۆژی وەرزش بۆ دایک و باوکیان و مناڵەکان کۆمەڵە یاری زۆر بچووکمان پێ کردن جەڕ الحبلمان پێ کردن دایک و باوک لەگەڵ مناڵەکەیان یاری و تۆپ و گەیاندنی تۆپ و هەڵانی تۆپ و ڕاکردن و پێشکەوتن و مناڵەکە وای لێ هاو کە سەیری کرد ئەمە هەر دەرس خوێندن و ژوورەوە نییە، ئەمە ئەو سجنە نییە کە ئەم لێ ئەترسێ. بۆ ڕۆژی دوای ئەو، ئەو مناڵانەی کە دایک و باوکیان لەگەڵ هەبوو هەموویان بەس خۆیان هاتنەوە. قەیچەکە با بە جلی وەرزشیەوە بێتەوە هەفتەیە. با بە جلی ڕیازەوە بێتەوە با هەر وابزانێ ڕیازەیە. بەڵام سەرکەوتنێکی زۆر باشیەوە بە دەستمان هێنا. ئەو مناڵانەی کە زۆر لاسار و خراپن، ئەیانکەی بە قادێکی وەرزشی لە قوتابخانەکانا. باوەڕ بکە هەرچیت ئەوێ بۆت یەکە هەرچیت ئەوێ یانی ئەمە لە لایەنی دەروونیەوە لە لایەنی کەسێتیەوە مناڵەکەت وا لێکرد مناڵەکەت چارەسەر کرد و چاکت کرد کەواتە وانەی وەرزش گرنگیەکی بەشێوەیەگەیە بگرە لە هەموو وانەکانی تر بڵێم گرنگتر نەبێ لای مناڵ خۆشترە. زۆر باشە کەواتە مامۆستا چەندە گرنگە هەم خوێندنگاکە هەم دایک و باوکەکە تەواوکەری یەکتر بن لەم نێوەندەیا ڕەنگە زۆر کات چالاکیەکی وەرزشی لە نێو خوێندنگاکانا هەبێ، دایک و باوک پێی ناخۆش بێ مناڵەکەی بەشداری بکا، بڵێ ترسم دواکەوێ لە وانەکانی تری، بۆ نموونە نامەوێ هەر بە تەنیا خۆی با خوو باتە وەرزش و لە بابەتێکا لەو لەوایە بۆ نموونە قووڵ بێتەوە زیاتر گرنگی بەوە بات. تێڕوانینێک هەیە جۆرە تێڕوانینێک هەست دەکەین ئەگەر مناڵەکانمان بەشداری ئەو جۆرە چالاکیە وەرزشیانە بکا لە وانە و دەرس و دەورەکانی دواکەوێت. کەواتە چەندە گرنگە دایک و باوک هۆشیارانە بۆ نموونە لەگەڵ تەواوی خوێندنگا و ستافی خوێندنگاکەیا تەواوکەری یەک بن بۆ ئەوەی کە ئەو منداڵە ئەگەرچی حەز و خولیاشی هەبێ بۆ یەکێک لە جۆرەکانی وەرزش ڕەنگە دواجار ئەو مناڵە بۆ نمونە ببێتە هۆکارێک بۆ ناساندنی نەتەوەیەک وەرزشەوانێکی زۆر بە توانای لێ دەرچێت. ئێستا ناڵێم خۆشبەختانە چەند ساڵێکە ئەم شتانە زۆر بەرەو پێشەوە چووە. ئێستا ئەو ڕۆژەی کە وەرزشی هەیە مناڵەکە هەر بە قاتی وەرزشێکەوەیە ئەو باشە. ڕۆژە سەیری دەموچاوی مناڵەکە کە باوەڕ بکەن یانی هەمووی هەمووی پێکەنین و هەمووی گەشبینیە لەو ڕۆژەیا بەس ئەوەیە ڕۆژێک دەرسی وەرزشی هەیە کاڵم خۆشبەختانە ئەمانەمان هەیە پێشتر نەئەکرا بوایە بە جلی مەکتەبەوە بهاتایە لە مەکتەب خۆی بگۆڕیایە جلەکەی دوێنێ لێرەیا وەعیەکی زۆرمان هەیە لەلایەن بەڕێوەبەر و یاریدەدەرەکانەوە لەلایەن سەرپەرشتیارەکانەوە هەماهەنگیەکی زۆریش هەیە لەگەڵ کەسوکاری مناڵەکانا ئەو زۆر ئێستا ئەو گرنگە. کۆمەڵە فیستیڤاڵەی کە ئێمە پێیان ئەڵێن بیکەین و ئەیکەن لە سەرەتای. هەر سەرەتای ئیمساڵە چەند قوتابخانەیەکمان هەڵبژارد و قوتابخانە پێمان وتن یەکەم ڕۆژ بیکەن بە فستیڤاڵی وەرزشی ڕۆژی وەرزش پۆلی یەک هەتا پۆلی شەش هەموو بنەڕەتیەکان بە جلی وەرزشەوە هاتن بۆ دەوام بە جلی وەرزشیشەوە ڕۆشتنەوە هەمووشی دەرسی وەرزشی خوێند کەواتە هەماهەنگیەک هەیە لە بەینی ئێمە و بەڕێوەبەرەکانە بەڕێوەبەرەکانیش هەماهەنگیەکیان هەیە لەگەڵ کەسوکاری مناڵان بەڵام تا ئێستەیش ئەو کێشەیەمان هەیە کە جەنابت باسیەکەی بەڵێ زۆرینەی ئەڵێ لە خوێندن دوا ئەکەوێ بەشداری ئەو یاریەی پێ مەکە مع العلم مناڵەکەی باشترین یاریزانە یاریزانێکە کە بەرەو بڵێین منافسەی هەموو مەکتەبەکانی تر ئەکات بەهۆی ئەم مناڵەوە لەوەتی نەتیجەیەکی زۆر باش بەدەست بێنێت بەڵام چەند ساڵێکە بێ ئێمە ئەوەمان پێ وتون کە پێویست دەکا پاداشتی ئەو کەسانە بکرێ بە تایبەتی خۆیان و کەسوکاریان شەهادەی جیداریان بۆ دروست دەکەن شەهادەیان هێنێ بۆ خۆیان پاداشتیان ئەکەن وای لێ هاتووە مناڵەکان تا حەدێک ئەو پاڵنەرەیان هەیە ئەوەی کە کێشەیە لێرەیا ئەوەیە ئێمە مناڵەکانمان فێری وەرزش نەکردووە خۆمان وەرزشەوان نین گرنگی وەرزشەکە بە تەواوەتی نازانین بۆیە ڕێگری لەو مناڵە ئەکەین بڵێیت و نەڵێی کە ئەڵێ قاتێکی تراکسوودم بۆ بکڕە بێ بە فەرتەنە و قەرەباڵغیەک دروست دەبێ منیشیگان خۆم بووم مناڵەکەم ئەڵێ سەعات شەوێ بیری کەوتەوە بەیانی دووشەممەیە وەڵا وەرزشمان هەیە وتوێتی بۆ نەی ناقس دوو دەرەجەیە. تۆزێ ئیجرائا دەکەین لەوەیا وەرشەکە تۆزێ قورسەکەین لە کەسوکاری مناڵ ئەوە نابێ بکرێت بۆی کەسوکاری مناڵیش بزانێ وەرشەکە دەرسێکی چێژبەخشی پەروەردەکەرە کە وەکو دەرسەکانی تر وایە نابێ زۆر زەختێکی وا ئیلا ئەگەر تراکسودی لەبەرا نەبێ ئیلا ئەگەر مناڵەکە کاری لە پێ ئیلا ئەبێ وەرزشیش بکا نا ئیجباری نیە وەرشەکە چێژە بۆ خۆی حەزی خۆیەتی تۆ ئامانجەکەی خۆت چییە بۆ ئەوەی ئەو مناڵە ئەو وەرزشە بکا؟ ئامانجەکەی خۆت لە پشتەوە بکە. یانی مەرج نییە ڕاستەوخۆ مناڵەکە بکەی بە بەتەڵ. بەڵام مەرجە سەیری باڵا و هەیکەلی ئەکەیت ئەو یاریان و ئەو چالاکیانەی پێ بکەیت کە مناڵەکە حەزی لەو چالاکی یاریە بێ کە موستەقبەلێکی وای هەبێ. باشە زۆر کات لەگەڵ ئەوەی گرنگی وەرزش هەبوو لەناو خوێندنگاکانا گرنگیش ئەدرا بەوەی کە کۆمەڵێ خول بکرێتەوە کۆمەڵێ لە نێوان خوێندنگاکانا یاخو لە هەر لە خوێندگاکە لە نێوان پۆلەکانا ئەم منداڵە بە پێی قۆناغەکان جیاوازی هەبوو خۆی ئامادە ئەکرد یانی خۆی ئامادە کرد بۆی کە ئاستێکی باش پێشکەش بکا چونکە مناڵ ئەزانین کە ئێمە ئەڵێین پەروەردە ئەنجا فێرکردن. بالفعل. یانی ئێمە بێ پەروەردەیەکی باشی بکەین ئەنجا فێری بکەین شتەکان زانست و زانیاری، وەرزش و هونەر، بەشەکانی تری ژیان بۆی لە قۆناغەکانا ڕەنگدانەوەی هەبێ. سەیرەکە ئیتر بەهرەی ئەو مناڵە ئەبینی لە قۆناغێ لە قۆناغەکانا ئایا ئاستێکی باشی هەیە یاخود نا. ئەمە وای ئەکرد لە ناو خوێندنگاکانا ئاستەکان دەربکەوێت. ئەم مناڵە زیاتر خۆشەویستی هەبوو بۆی. ئەوەی کە بەڕێز ئاماژەی پێی نابوو بە زەخت لەسەر دایک و باوک. مناڵەکە خۆی پێشینە چەند ڕۆژێ پێشەوە جلەکانی خۆی دانا، ئەزانێ کەی وانەی وەرزشی هەیە. ئیتر نە دایکەکە ڕایەکرد بە پەلە پەل پارەیەکی زۆر با بە جل. بۆ ئەمە بە شێوازێکی باش کار ناکەنەوە لەسەر ئەوی مامۆستا وەکو سەرپەرشتیارێ خولەکان دەست پێ بکرێتەوە. بۆ نمونە ئاستەکان دیاری بکرێ، مامۆستای وەرزش بێتە بەردەم ئەوەی کە یارییەکی باش پێشکەش بکات لە خوێندنگاکەی خۆیان، ئەمانەتان خستۆتە بەردەمیان، نەک هەر من سەعاتێ مناڵێ بەرمە دەرەوە مەشغوڵی کەم بە تۆپێکەوە و ئیتر تەواو. ئەگەر واقع بین بین چالاکی وەرزشیەکان ئێسا کاریان ئەو ڕێکخستنی ئەو مسابەقاتانەیە. بەردەوام لە یەکەم ڕۆژی کردنەوەی قوتابخانەمان چالاکییان هەیە و بەرنامەیان هەیە، بەڵام لێرەوە ئەمەوێ گلەییش لە ڕاگەیاندنەکانی جەنابتان بکەم و لە زۆرینەی ڕاگەیاندنەکان، چونکە دوورە لە چاوی ڕاگەیاندنەکانەوە بوون بە سەربازێکی ون، چالاکییەکانیان هیچ دیار نییە. ئێستا حالیەن کە قسە لەگەڵ جەنابت دەکەم، سەرپەرشتیاری یەکەکە سواڵ ئەکا لە یەکەیەکە لەم هۆڵە، لەو ساحەیە، لەو شوێنە، لەو جێگەیە، چونکە ئیمڕۆ بارانە، بۆی چالاکییەکەی بکرێ. هەموو چالاکیەکان ئەکرێ هەتا لە سەردەمی کرۆناکەیا دوو چالاکیان کرد کە ئەو کاتە چالاکی زۆر کەم بوو ئەوان کردیان بەڵام چونکە دوورە لە چاوی کامێراکانەوە لە چاوی ڕاگەیاندنەوە ئێمە وازانین کار ناکەن من خۆم متابعەی تەواوەتیەوەم کردووە هەرچی قوتابخانەیەک بەشداری ئەو چالاکیە نەکات لای ئێمە بانگ ئەکرێ بۆچی مامۆستای وەرشەکەت نەناردوو بۆ پارەت بۆ خەرج نەکردوو بۆ بۆ لەو چالاکیە بەشدار نیە. بۆ؟ چونکە مناڵەکە وەکو جەنابت دەڵێی بەهرەیەکی تیایە پێویستە بۆ موسابەقەتان دەریخەین جا ئێمە هەر هێشتا دەورەکە تەواو نەبوو دەوری تۆپی پێی بچووکراوە تەواو نەبووە کۆمەڵە مناڵیان هەڵبژاردووە ئەم کۆ مناڵانە سبەینێ نوێنەرایەتی پارێزگای سلێمانیەکەن پار یەکەی چالاکیەکان بەڕێوەبەرایەتی چالاکی سلێمانی لە سێ یاریە لە دوو یاریە یەکەمی هەموو کوردستان بووە زۆر کەم بینرا. بە کێ بینرا؟ بە خۆیان کە ڕاگەیاندنەکانی خۆیان بڵاویان کردەوە. ئەگینا زۆر کەم ڕاگەیاندنەکان چووبوون. ئەو دوو یاریەی کە یەکەمی کوردستان بوون، یەکێکیان باسکەی سێ فی سێ کە بەڕاستی خۆشبەختانە لە سلێمانیەوە بۆ هەموو عێراق بڵاو بۆوە. کە کادرە سەرەکیەکەشی دکتۆر ڕزگارە، لێرە دەستخۆشی لێ ئەکەم. بەڵێ ئەنجا لەگەڵ ئەوەشا مامۆستا زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین، من پرسیارەکەم بەو شێوە بوو کە ئەمانە هەیە ئەی چۆن زیاتری بکەین؟ بەڵێ. وە ئەوەی کە تۆش باسی ئەکەی بۆ نموونە ڕاگەیاندنەکان ئێمە من بە حەزەکەم لە دەزگای میدیایی کورساتی خۆمانەوە بەشی وەرزشمان هەیە ئێمە بەڵێ. هەر تەنانەت ڕۆژانە چەند هەواڵێکمان هەیە لە کاتە جیاوازەکانا کە هەواڵە وەرزشیەکان بڵاوەکاتەوە سەرەتاش بە هەواڵە ناوخۆیەکان دەست پێ زۆر ئەکا چاک. هەتاوەکو چالاکیەکانی خۆمان هەبێ لە ناو خوێندنگاکانا بێ لە ناو یانەکانمانا هەبێ بەوانە دەست پێ ئەکەین هەمیشەش بە دوای ئەوەیا چوین هەر لە ئەگەر پرۆگرامەکەی خۆشمانە خۆشمانەوە مامۆستا زۆر چەندین کات. زۆر ئێستا من گرنگی بۆیە پێ ئەو باسی ئەوەی کرد چونکە ئێمە ئەگەر سەیر بکەی ئێستا بینەران و بیسەران گوێ لێ ئەوانەی کە بەشدار مناڵەکانیان بەشداریان کردووە لەو چالاکیانە وا تەقریبەن چوار ڕۆژ تا پێنج ڕۆژە بەردەوامن ئێستا حالیەن تۆپی پێی بچووک کراوەی پۆ بڵێین یەک بۆ شەش تەواو بووە ئێستا حالیەن حەوت و حەوت بۆ نۆ تۆپی باسکە ئەکەن ڕاستە. دە بۆ دوانزەیش تۆپی پێ ئەکەن. وەڵا هەر سەیری کە مناڵێک ئەمانە مەدالیای هەمووی مامۆستا هەر مناڵێ هەموویان مەدالیایەک بەرێ ئێمە زێفەری پێ بەینی هێنینە ناو ستۆدیۆ زۆر بۆی چاکە هاندەرێک بێ بۆ زۆر چاکە بۆ مناڵەکانی یەکسەر تر. گلەییم لە کەناڵەکەی جەنابتان کرد لە ئێستایا ئێمە نا ئێمە باسی بە گرنگی شانازیەوە وەرزشەکەین وەریەگرین. گرنگی وەرزشەکەین پێویستە ڕاستە. لەو گۆڕەپانانەیا ئامادە بن بیدایەتی کردنەوەی خولەکە ئاگاتان لێ بێ حەزتان کرد کتابتان بۆ نێرین پێتان خۆش بوو نووسراوتان بۆ نێرین بە ئاگاداری هەموو یاریەکان بن بە مامۆستا. تایبەتی یاریە نیهایەکان یاریە کۆتایەکان و پێش کۆتایەکان جمورێکی زۆری لێ هەر قوتابخانەکە بە کاملی لەو شوێنەیە لەو قاعەیە لەو جێگەیە چالاکی وەرزشی زۆر هیلاکە بە دەستیانەوە بەڕاستی بە بە بێ بودجە بە بێ هیچ شتێ سەیارەی خۆیانیان نیە تا ئێستا تا ئێستا زۆرینەی چالاکیەکان بی بەڕێوەبەرایەتی چالاکی نەبێ یەک پاسیان هەیە ئەویش شتێکی وا نیە. لە غەیریەوە هەمووی بە سەیارەی خۆی هەموو مامۆستاکان و مورشی فەنیەکان بە سەیارەی خۆیان ئەم ئیشانە ئەکەن. ئێوە دڵسۆزیەکی زۆر چاکە بۆ زۆریش پێشکەوتوین لە وەرشا بۆ بۆ مەعلوماتتان بە تایبەتی لە وەرشی مناڵانا زۆر پێشکەوتوین. سلێمانی ئێستا تا ئێستا پێشەنگە هەر پێشەنگیش ئەبێ دڵنیا بن یانی تەئکید بن پار کە من سەیری ئەو دوو یاریەم کرد بە تایبەتی باسکەی سێ لەگەڵ 3 بۆ 3 سێ فی سێ زائیدەن تێنس ئەو دوانە یەکەمی هەموو کوردستان بوون ئەمە شانازیەکی زۆر گەورەیە بۆ شاری سلێمانی و هەمووشی قوتابین. یانی هەمووشی مناڵن ئەم ئیشەی ئینجازیان کردووە ئەی ئەمانەی کە ئێمە باسی کەن ئەمە ئەو سەرمایەن کە ئێمە لە مستەقبەلا باسیان ئەکەین ڕاستە. ئەو سەرمایە مرۆیی کە ئێمە هەمانە ئەوانەن هەمووتان ئەوە بزانن لەواچێ وڵاتێک بە جەیشەکەیەوە بناسرێ لەوە بە بە حەزاراتەکەیەوە بناسرێ بەڵام وڵاتێکی وەکوو بەڕازیل وەکوو ئەرژەنتین بە دوو یاریزانەوە ناسراوە ڕاستە. یانی دوو یاریزان دوو کەسە دوو تیپە دوو فیرقەی ئەمەی دروست کردووە. یاریزانێکی وەکو ئەفریقیەکان وڵاتەکانیان هەمووی وێرانە یاریزانێکی ئەفریقی باشترین یاریزانی ماراسۆن و ساحە و مەیدانە هەموو وڵاتەکەی بە هەموو خەڵک ناسانەوە کەواتە وەرزش کردن جگە لە گرنگی لەش و لارەکە جگە لە گرنگی تەندروستی و دەروونیەکە یە گرنگیەک سەرمایەکی گەورەیشە کاکە بۆ ئێمە پێویستە پەرەی پێ بدرێ وەکو بە ئێوەیشم وت لە یەکەم ڕۆژی لە دایک بوونی مناڵەکەوە ئێمە ئەبێ کاری لەسەر کەین هەتاوەکو ئەو ڕۆژەی ئەو سەرکەشیانیشی کە ئەیکا مناڵان لە موراهیقیا سەرکەشیەکی وا ئەکا لە باتی بە ماتۆڕی لەسەر یەک قاچ بوەستێ و ئاوا بکات و لاسایی تایتانیک بکاتەوە و بکەوێ بمرێ نا ئەو سەرکێشیە با دایبنێین ئێمە ئەو حەزی لە با سیباقی ماتۆڕم بۆ بکا بەڵام هەموو پارێزگارەکانی بۆ هەموو شتەکانی بۆ دابنێم کە پارێزگاری لە لە لەشێ مناڵە بکا حەزی لە سیباق و لە لە سەیارەیە گەیشتۆتە تەمەنێک و تەمەنەکە 18 ساڵە هێشتا بە مراهقی متاخیری دانین ئێمە ئیجازەی وەرگرتن 19 ساڵە لە باتی و مانۆڕانی لەسەر جادە و لەسەر شەقامەکان بیکە وەرە بەین بابا بۆرێکی بینێ بزانە لە بوارەکان نەتیجە جۆنێنێ لەگەڵ حەزی مناڵەکانمانا بڕۆین دڵنیابن مناڵەکان پەروەردەیەکی چاک بکەین کامەی زۆر سەرکێش و خراپە ئێمە ئەتوانین بە وەرزش بە ڕۆحێکی وەرزشی پەروەردەی کەین پەروەردەکردنی ڕۆحی و هەموو جارێک ئەو قسەیە کەین لە قەرەباڵغی و لە شەڕا و لە دۆمینەکردن و قسەیەکی وای شایەڵێ ئەڵێ فڵان بە ڕۆحێکی وەرزشیەوە وەریگرە. وایە. یانی چی؟ یانی ئەم یاریەی کەی کەی ئەم شتەی وەریەکەی بە ڕۆحی وەرزشی دۆڕاندن و براوەی تیایە. وایە. مەرج نییە تۆ قین و بوغز لە دڵتا بێ. لە وەرشاوە نییە چەند براوە و چەند دۆڕاوی چەند ئەزیەتی یەکترین لە دوای دەست ئەکەنە ملی یەکتری. ئەمە فێری مناڵەکانمان کەی پەروەردەیەکی جوانمان کەن. زۆر ڕاستە ئیشەڵا بەڵێن بێ ئەوەش ئەکەین بە تەوەرێک و ئەو مناڵانەش بانگێشتی ستۆدیۆ ئەکەین. مامۆستا ئێمە زۆر کاتە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ گەر باسی پڕۆگرامەکەی خۆمان بکەین ئێمە کە چالاکییەکان بۆ نموونە بەڕێوە ئەچێ و ئەچێتە کۆتایی بۆ نموونە کێ بێ بە پاڵەوان عادەتەن ئەوانە بانگێشتی پڕۆگرامەکە ئەکەن ئیشەڵا لەم چالاکیەشا ئەو بەڵام ئەگەر مناڵانەش بکرێ بێ پێش بەش کۆتاییش کا کۆمەڵە مناڵ هەیە بە ئەو فەرقێک مناڵانەش بە فەرقێکی ئیشەڵا بێ کەم بەش ناکەین لەوە جوهدێکی مامۆستا گیان. زۆری کردووە بە فەرقێکی کەم مناڵی نموونەییشمان هەیە ئێمە کۆمەڵە ڕاستە. مناڵمان هەیە لەوانەیە لە تیپەکە تیپەکەی براوە نەبێ چونکە بە تیپ یاری ئەکەن. وایە. بەڵام ڕۆحێکی زۆر جوانی هەیە ڕەوشتێکی زۆر بەرزی هەیە کەسێکی نمونەییە زۆر ئێمە ڕاستە. لە یەکە ئەو ئیشەشمان هەیە ئەوانەیش پاداشت دەکەین زۆر تیپە ڕاستە. نمونەیەکان پاداشت دەکەین بۆ ئەمانە گوێڕایەڵی ئێمە پەرایین بە توانا ئێمە پەروەردەیین وایە. کەواتە جارێ دوای پەروەردەیەک کەوین واز لە سەرکەوتنەکە بێنە ئەگەر پەروەردەیەکی جوانیان بکەین سەرکەوتنێکی جوانیش ئەبینین. بەدڵنیایەوە ڕاستە دەستت خۆش بێ. کەواتە مامۆستا بە شێوازێکی گشتی زۆر کات لە وڵاتانی دەرەوە بینی وەرزش بەڕاستی وەکو بەشێکی سەرەکی لێهاتووە لە ژیانی تاکەکانی ئەوەیە ئەوەی کە لە لای خۆمان زۆر گرنگ بێت ئێمە گرنگی پێ بەین بۆ ئەوەی کە وەرزشیش لای خۆمان بکەین بە کلتور پێویستە کا چۆن هەنگاو بنین بۆ ئەم بابەتە هەر بە تەنها ئەبێت ئێمە لە تەمەنێکی مناڵیەوە کار لەسەر ئەم بابەتە بکەین ئەی ئەگەر وابێت ئەی بۆچی زۆر کات دەڵێن گەورەکان ئاوێنەیەکن بۆ بچوکەکان بۆ مناڵەکان چەندە گرنگە لە خۆشمانەوە دەست پێ بکەین ئەم بابەتەش. بەڵێ ئێمە ئێستا زۆر جار ناچار بین بە ناچاری وەرزشەکەین. بەڵێ. ئەچی بۆ لای هەرچی دکتۆرێک ئێستا دوو سێ دکتۆری زۆر بەڕێزی زۆر چاکمان هەیە لە سلێمانی دکتۆرەی فەقەراتەکان زۆرینەیان عیلاج هیچ بۆ نانووسێ. هیچ بۆ نانووسێ ئەڵێ ئەوە هەمووی مادەی کیمیاییە بڕۆ عیلاج تەبیعی بکە ئەم چالاکیانە بۆ بکە لە عیلاج تەبیعی ئەمە بکە بە ناچاری مەلەو بۆ نووسێ چی مەلاکەی. بە ناچاری ئێستا کۆمەڵێک مەلەوانگەمان هەیە تایبەتە بەوە، ئەگەر سەیری ڕیکلامەکانیتان کردبێ بە گەورەی لەسەرەوە نووسیوێتی بۆ ئینزیلاق و ئازاری پشت و کۆمەڵێک مەشاکیلی جەستەیی بۆ نووسیوی، ئێمە بۆ بکەین ئەو مەشاکیلانە؟ هەتا تووشی گرفتێک نەبین نازانین بۆ ئێستا دەست پێ نەکەین؟ قسەکەی جەنابت جوانە، ئێمە باسی مناڵی باسی مستەقبەل ئەکەین، سەیری ئێمە بکە ئێمە جیلێک بووین ئەم جیلەی ئێمە لەوەتەی هاتووین شەڕ و مەشاکیل و برسێتی و نەداری بووە، وەرزشیش بە برسێتی ناکرێت تۆ پارەو پێ نیە بچیتە مەسبەحەوە لە کوێ مەلا ئەکەی تۆ پارەو پێ نیە بچیتە قاعەکەوە لە کوێی کەی بەڵام ئێستا ماوەیەکە خەڵک وەزعی تا حدێک باشترە گرنگێکی زیاترە زۆرینەی پارکەکانمان هەیە گەر پارەیش نیە لە پارکەکانە ڕاکا و یاریەکا و تەمرینەکە بۆیە باسی مناڵەکانەکەین ئێمە مناڵەکان جیلێکمان دروست کردو ئێستا جیلەکانمان زۆر جار بە شەبەت دەڵێن جیلی ئایپاد و جیلی ئاڵتۆنی و جیلی کۆمەڵە شتی لەو جۆرە ڕاستەکەن چونکە ئەمەنگەی ئەمان زیرەکن لە ئێمە زیرەکترن زهنیان. یانی تۆ مۆبایلەکە چوار جار ڕەقەمەکە لێی بیرە چۆتەوە ئەو یەک جار لە دوورەوە سەیری دەست دەکا لەو لە بەرامبەرە سەیری دەست دەکا ئەزانێ ڕەقەمەکە چەندە ئیشی بۆ ئیشە هەیە کەواتە زەهنییەن ئەوان زیرەکترن لە ئێمە بەڵام جەستەییەن مانووتر و هیلاکترن ئێمە با ئیش لەسەر مناڵەکانمان بکەین بۆ مستەقبەل ئێمەش وردە وردە خۆمان دەست پێکەین بەڵام ئێستانە ئەوە نییە تۆ مناڵێکی یەک ساڵ خەریک بی لەگەڵیا و واز لە موراهیقەکە بێنی نا موراهیقەکەیش با بخەینە بەر ئیش و کار. ئێمە چی باس دەکەین؟ ئەوەی کە ئەمانەوێت تەنها قوتابخانەکان نەبێت بۆ فێرکردنی وەرزش. ئێستا خۆشبەختانە هاوینان ئەو سێ مانگەی کە پشووە کۆمەڵێک شوێن کراوەتەوە، فێرگەیە، نادیە، کۆمەڵێک شوێن هەیە بۆ یاریکردن. وەعیەک بین بە کەسوکاری مناڵەکان کە خوێندن هەموو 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 جەمسەرەکانی ژیان نییە. ڕاستە. تۆ نۆ مانگە خوێنێتی دوای سێ مانگی ترێ خیتە لە پەیمانگایەک لە پەیمانگاکانەوە دەی با فێری ئینگلیزی بۆ با فێری کورد تۆ فێری هیچی ناکەی دەی لە کۆڵ خۆتی کەیتەوە بە کوردیەکەی ئەزانی لە ماڵەوە ئەگەر لە ماڵەوە بی ئیزعاج دەکات چێکا یەک تاقی باتە دەرەوە ئەو تاقی تۆ هەر ئەینێریتە دەرێ بۆ ئەوی مەنێرە تکایە بینێرە بۆ شوێنێکی وەرزشی با یاری بکە. گوێ بە حەز و خولەی مناڵەکانمان ناین لە پشووی هاوینیشا مامۆستا دەمانەوێت بە دوای بابەتە زانستی و ئەوانەوە بێ کە گرنگی هەبێت بۆ. ئاها چی لە مناڵەکە کە مناڵەکە وا لێکە لەو سێ مانگە یان تەواو قەڵەویەکە یان تەواو لاوازیەکە یان تەواو گێژیەکە لە ماڵەوە بۆ بەردەوام ئەم مناڵە خەوتوە سەعات سێ سەعات دوو خۆیان هەڵەسنی ترە بێ سەعات دووی عەسر هەستێ سەعات دوو کە هەستا خواردنی لێ تێک چوو. ژەمەکان لە کاتی خۆیان ناخوا. ئەوە تەندروستی دایم توڕە و بێتاقەت. لە هەمووشی گرنگتر ئەوەی کە داوایەکا بە تەنها شتێکە یان یارێکەیەتی یان ئایپادەکەیەتی یان تەلەفیزۆنەکەیە لەوە زیاتر متعە لە هیچ شتێکی تر نابینێ بیبێنە دەرەوە ئێوارای بەنە دەرەوە لەگەڵ خۆیانە بۆ شوێنێک گەشتنە دەرەوە تاقەتی نییە لەو شوێنە دوای دە دەقەت بێتاقەت دەبێ کەی بڕۆینەوە وای لێ هاتووە مناڵەکان لە ژوورەکانا ژوورەکانیان کردووە بە شوێنی یاری و هەموو چێژ وەرگرتنەکان لە ژوورەکەی خۆیەتی کە ئەوەیش گەورەترین زەرەرە ئێمە لە تەندروستی دوو دەقە ناتوانێ قسەت لەگەڵ کا. هەڵکەوتنی جەستەی مناڵێکە ئەڵێ وەڵا پانزە ساڵە بەڵام لە باوکەکەی گەورەترە پێی لە باوکەکەی گەورەترە دەستی لە باوکەی گەورەترە بەردەوام پشتی باشی خراوەتە بەردەم ژووری تایبەتی خۆی هەیە هەموو پێداویستیەکان تەحەمولی کەچی پێنج دەقە ئارەق تەحەمولی هیچ کردنەوە شتێ ناکا ناکا. پێنج دەقە ئارەق بکاتەوە دوای پێنج دەقە گەرمایە بێ بەسی ترین هەوا نەخۆشیە خا. ئێمەش لە یانی دەرەوە خواردنی وەسی. مامۆستا لە دەرەوە دوگۆڵیمان ئەکرد کە هاتینە ژوورەوە پەڕۆیە ویستم قاچیان ئەوە بۆ باس بەستین ویستم یانی ئەوە باس موشکلەی بکەم گەورە بوویت قاچمان بیرت ئەچێتەوە. ئەزیەتی ئەگەی دەستمان ئەزیەتی ئەگەی نەمانەوێ لە لەبەر باوک و دایکمان بڵێین قاچمان لە یاریە وای لێ هاتووە یەکسەر ئەی ئا هی یاریەکەی و هی کۆڵان گەڕێکەتە هی کۆڵانەکەیە بەڵام بۆ مەعلوماتتان ئەوان سەحی تر بوون. تەحەمولی هەموو شتەکانیان ئەکرد. بەڵێ ئێمە پەروەردەیەکی جوانیان ئەکەین بەڵام وازانین ئەم پەروەردە جوانەی کە ئەیکەین لایەنی تەندروستە نا تەندروست نیە. مناڵەکانمان هەموو گرۆس کرد وەکو جەناب دەڵێی پانزە ساڵ و شانزە ساڵە مۆبایلی ئێستا ئایفۆنی 14 هاتووە چواردەی بۆ نەکڕی یان خۆی ئەسوتێنێ یان خۆی ئەکوژێ. هەر نەبوو سەعێکت بۆ ناکا هەر نەبوو شتێک ئەوەی بە عەکسی تۆی ئەوەت بۆ ئەکا. بۆ تەحەمول چێژەکان نابێ چێژەکانی لێ ببڕی کە لێو بڕی ئەو تەحەمولی مەئسات ناکا. لەبەرئەوە ئەم پەروەردەیە پەروەردەیەکی دروست نیە. ئێمە چۆن دروست پەروەردەی دروستی مناڵەکان بکەین؟ وەرزش سەرەتا شتە. با لەگەڵ چێژەکانی ئەوا بڕۆین، لەگەڵ خواستەکانی ئەوا بڕۆین تا سنوورێک. مەرج نییە سنوور تێپەڕینین. تا سنوورێک لەگەڵیا ڕۆم. مناڵەکانتان بخەنە بەر وەرزش کردن. بە دڵنیاییەوە پێ دەڵێم دەروونێکی تەندروستی هەبێ، ئەگەر لەشێکی تەندروستی نەبێ. کاکە ئەو دوای ئەوش وازی لێ بێنن. ئێستانا خەڵک بۆ مەسدەرێک ئەگەڕێ کە شتێک پارەی پێ پەیا کا. وای لێ هاتووە. هەر هەموو دنیا، دنیای عەولەمە وای لێ هاتووە. بۆ مەسدەرێک ئەگەڕێ ئاخیرەن موستەقبەلەکەی وەرگرتنێکی داهات بێ. یاریش ئێستا وای لێ هاتووە کەسەکان ئێستا زۆرینی بەتەڵمان هەیە لە ناو شاری سلێمانیان ئێمە بەڵێ کەمتر بواریان بۆ ئەیرێ یان کەمتر پارە ئەیرێت بۆن ئەم بەتەڵانی کە لە لای ئێمە بوو کە سەری وڵاتێک بەرزەکاتەوە لە هەرچی وڵاتێکی تر بێ ژیانی مسۆگەر کراوە لە ڕاستە ئەوەش زۆر گرنگی ئەوەی هەیە کە بتوانن لەلایەن حکومەت و یاخود لەلایەن کۆمەڵێ ڕێکخراوی تایبەت و کەرتی تایبەتەوە پشتگیریان بکرێ ئەوەی کە بابەتەکەی گرنگ بوو منداڵ بوو. و هیوادارین ئەم گفتوگۆیەمان سوودی هەبووبێ هەم لە ماڵە سەرەکیەکەمان کە دایک و باوکە و ماڵی دووەمیشمان خوێندنگایە بە هەردوو لایەنی هەماهەنگی بتوانین کار لەسەر مناڵەکانمان بکەین تاوەکو مناڵێکی تەندروستمان هەبێت. دووبارە دەست خۆش بێ مامۆستا سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. سوپاس بۆ کەناڵە جوانەکەتان. ماندوو نەبی. زۆر زۆر.